خۆشەویستانم سڵاوتان لێبێ خۆشحاڵم بە پرۆگرامێکی نوێی بیرتە لەگەڵ دوو گروپی زۆر خۆشەویست خوێندکاران و مامۆستایانی قوتابخانەی گەڵاڕێزانی بنەڕەتی گەڕامەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست بەخێرهاتنی هەردوو گروپتان ئەکەم دەستخۆشی بۆ بەشداریکردنتان گروپی ئەی چەند خوێندکارێکی خۆشەویستن فەرموو خۆ بناسێنی. ناوم شنیار لە قۆناغی هەشتەم. زۆر بەخێرهاتی. ناوم لۆزانە لە قۆناغی هەشتەم. ڕۆژان لە قۆناغی حەوتەم. زۆر بەخێرهاتن. چی بە گروپی بەرامبەرتان ئەڵێن کە مامۆستای خۆتانن؟ گرنگ بەشداری کردنە و هیوای سەرکەوتنیان بۆ خوازم بەڵام بۆ هیوایان بیبینەوە. حەزەکەی خۆتان بیبەنەوە؟ زۆر باشە. چمە لای گروپی ئەی چەند مامۆستایەکی خۆشەویستن مامۆستاکیان خۆتان بناسێنن. مەریوان مەحمود مامۆستای هونەر. زۆر بەخێراتی. شیلان سڵێمان مامۆستای زمانی عەرەبی. زۆر بەخێراتی. تاهر حەسەن مامۆستای پیشەیی. بەخێراتن مامۆستا گیان ئێوە چی بە خوێندکارەکانتان ئەڵێن بەڵام وەکو جیا لە پرۆگرامەکانی پێشوو هەموو گروپێکە هات نێرە حەزیانەکە گروپی بەرامبەر بیباتەوە بەڵام من ئەمەوێ قسەیەکی جیا لە پرۆگرامەکانی پێشوو بکەن بۆی پێشبڕکێکە زیاتر بێ لێرەواڵم هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکە خوازم هیوادارم خوێندکارەکەمان ئەوەنە بەتوانا بن پێشی ئێمە بەنەوانێ هەچن ئەگە ئەویشی بێنەوە شانازیی گەورەیە بۆ قوتابخانەکەمان و هەلێسە و دەستخۆشتان لەکەم زۆر باشە گروپی ئەی بچمە لای پرسیارەکان لە گروپی ئێوە دەست پێەکەم شش پرسیارتان هەیە لە پێشە سێ کارتان هەیە سێ پرسیارتان لەکەم لە ماوەی 6 چرکە کۆتا وەڵام وەرەگرم ئەگەر ئێوە کۆتا وەڵام نێنێ ئەچمە لای گروپی بی لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە زۆر باشە ئەچمە لای پرسیارەکان سێ کارتان هەیە لە ماوەی 6 چرکەیە ئاگاتان لە چرکەکان بێ ئەیبینن باشە پرسیارەکە پرسیاریەکەم ئەڵێم ئەڵماس و گرافیت و غەڵوس مادەن لە چی پێکهاتوون؟ هەڵبژاردنەکان، قوڕقوشم، کاربۆن یاخود جیوە؟ زۆر باشە ئەڵماس و گرافیت و غەڵوس مادەن لە چی پێکهاتوون ئەم مادانە؟ لە قوڕقوشم یاخود لە کاربۆن یاخود لە جیوە؟ لە زانستی پۆلی شەشا هەیە ئەم پرسیارە. لە کاربۆن. کاربۆن. دڵنیان؟ کاربۆن. کاربۆن بەڵێ. وەریگرم زانیاریتان هەیە؟ بەڵێ. خوێندوتانە؟ بەڵێ. تاو نایگۆڕن زۆر دڵنیان؟ بەڵێ. کەواتە وەڵامەکە وەرەگرم وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چاپێکی زۆر خان. زۆر باشە ئامادەن بۆ پرسیاری دووەم؟ لە پێناسەیە چۆن پێناسەی کیمیایەکان لەبەرتان کردووە بیرتان ماوە زۆر باشە بزانم پرسیارتان بیر ماوە مادە چییە پێناسەکەی هەر شتێکە کێشی هەبێت و شوێنێک لە بۆشایی دیاری بکات یاخود هەر شتێکە بارستایی هەبێت و شوێنێک لە زەویدا دیاری بکات یاخود هەر شتێکە بارستایی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکات ئەم سێ پێناسەیە سێ پێناسەی جیان کامیان هی ماددەن پێناسەکان ئەڵێیتەوە. زۆر باشە هەر شتێک کێشی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکات ئەمە هەڵبژاردنی یەکەم هەڵبژاردنی دووەم ئەڵێ هەر شتێک بارستایی هەبێت و شوێنێک لە زەویدا دیاری بکات هەڵبژاردنی سێیەم ئەڵێ هەر شتێک بارستایی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکات. پێناسەکەتان بیر مابێ و لەبەرتان بێ پێویست بە هەڵبژاردن ناکە. هەر شتێک وەڵام اختیار یەکەم. هەر شتێک کێشی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکات. بەڵێ. دڵنیان؟ بەڵێ. نایگۆڕن؟ تۆڵین نایگۆڕین و دوانە قەلەق دیارن منەمەوێ کۆتا وەڵام وەرگرم ڕای هەر سێکتان یەک ڕابێت. هەر شتێک بارستایی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکات. واتە هەڵبژاردنی سێم؟ بەڵێ. هەر شتێک بارستایی هەبێت و شوێنێک لە بۆشاییدا دیاری بکە ئەمە پێناسەی مادەیە؟ وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چەپڵە بزۆکان. دەستان خۆش بێ. ئامادەم بە پرسیاری سێم؟ زۆر باشە پرسیاری سێم ئەڵێم ڕۆژنامەگەری و ڕاگەیاندن دەسەڵاتی چەنەمن؟ هەڵبژاردنی یەکەم دەسەڵاتی پێنجەمن یاخود دەسەڵاتی چوارەمن یاخود دەسەڵاتی یەکەمن لە مەدەنیە هەیە ڕۆژنامەگەری و ڕۆژنامەگەری و ڕاگەیاندن دەسەڵاتداری چەنەمن دەسەڵاتی چەنەمن دەسەڵاتی پێنجەم یاخود چوارەم یاخود یەکەم لۆ زانگیان تۆڵی چی دەسەڵاتی چوارەم ئەی ئێوە ئێمەش هاوڕان لەگەڵێ کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چاپڵێکی زۆر دەستان خۆش بێت دەسەڵاتەکانت ئەزانن بە ڕیز پێم بڵێن دەسەڵاتی یەکەم چییە بە ڕیزبندی باشەوە تانزانیوە قەیناکی کێشە نابێ ئەچمە لای سێکارتی گروپی بی لە ماوەی 6 چرکە ئێوەش بە هەمان شێوە ئەگەر نەتانزانی لە ماوەی دە چرکە ئەچمە لای گروپی ئەی پرسیاری یەکەمیش ئەڵێ هەنگ نزیکەی چەند ساڵ دەژی نزیکەی پێنج تا حەو ساڵ یاخود هەشت ساڵ یاخود سێ تا پێنج ساڵ هەنگ. هەمومان هەنگوینمان خواردووە ئەبێ بزانین. بەڵێ هەنگ نزیکەی چەند ساڵ دەژی؟ پێنج تا حەو ساڵ یاخود هەشت ساڵ یاخود سێ تا پێنج ساڵ. بەدەر لەوەی کە تووشی نەخۆشیە بن چونکە نەخۆشیەکەی لە ناوانە زووترم بێت ئاگاتان لە کات بێ کاتتانەوە نەماوە ئاگاتان لە کات بێ حەوت چرکەتان ماوە چوار چرکەتان ماوە پێنج بۆ هەشت پێنج بۆ هەشت نییە پێنج تا حەوت هەشت ساڵ یاخود سێ تا پێنج کاتان تەواو بوو وەڵامەکەتان هەڵە بەداخەوە بە هەمان پرسیارە گەڕێمەوە لای گروپی ئەی هەنگ نزیکەی چەند ساڵ دەژی پێنج تا حەوت ساڵ هەشت ساڵ یاخود سێ تا پێنج ساڵ ئاگاتان لە کات بێ سێ تا پێنج ساڵ تەواو چۆن نەزانن لەبەرەوەی هەتان بووە؟ هەن کەمەژی کەمەژی کاتی کەم کەواتە زۆر ڕاستە وەڵامەکان دەست خۆش چاپلێکی زۆر خان مامۆستا گیان تو چی زۆر باشە مامۆستا گیان لە کۆنتترۆل پێمەڵێن بۆ مای قسە بکە بڵێ ئامادەم بۆ پرسیاری دوم زۆر باشە پرسیاری دومەڵێ ژمارەی دانەکانی مێشولە چەندە 46 دان 56 دان یاخود 45 دان مێشولە بۆ نییە بچووکە هەموو دانێ هەیە ئارەوەڵا 47 47 بەڵێ بەچی ئازانی پێوی یاویت خۆجان نبژاردەوە نازانم دانی چنێ بەس ئەوە مەسەلە لیانە بیکردنەوەیەکە زۆر باشە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چەپڵێکی زۆر قایم دەستان خۆش بێ ئامادەن بۆ پرسیاری سێم پرسیاری سێم ئەڵێ یۆری گاگارین کێیە داهێنەری ئامێری تەلەفونە، یاخود یەکەم کەس بووە گەشتی بۆ بۆشایی ئاسمان ئەنجام داوە، یاخود یەکەم کەس بووە گەشتی دەریایی ئەنجام داوە. یوری گاگارین. هەڵبژاردنی دووەم واتا یەکەم کەس بووە گەشتی بۆ بۆشای ئاسمان ئەنجام داوە. دڵنیان؟ مامۆستا گیان تۆ زۆر قەلەق دیاری دڵنیای؟ تاو کەواتە وەڵام وەرەگرم وەڵامەکەشان زۆر ڕاستە دەست خۆش چاپلێکی زۆر باشە گروپی بی بە سێ کات دەگەڕێمەوە لای ئێوە بەڵام بەر لەوەی پرسیارەکان بکەم ئەمەوێت چالاکیەکتان هەبێ شتێک پێشکەشمانی کەن ئەم دوانەتان چالاکیتان هەیە بەڵام لە پێشا گۆرانەکەی کۆبانی بۆت ئامادەکردوین دەست خۆش بێ تۆ پێشکەشیکەی و دواتر گەڕێمەوە لای تۆ فەرموو لۆزانگیان. کۆبانی رو غەمگینە دشەویتە لاش بخوێنە کۆبانی رو غەمگینە دشەویتە لاش بخوێنە ئێسری چاوان دبارینە ئاخ کۆبانی ئێسری چاوان دبارینە ئاخ کۆبانی جوانین وی چەک راگرن تەخت و بۆمبانیش کرن جوانین وی چەک راگرن تەخت و بۆمبانیش کرن گولە سنگی وان وەرگرن بژی هەردوو هێزن شەرڤان گولە سنگی وان وەرگرن بژی هەردوو هێزن شەرڤان کوبانی وارە شیلان وارە ڤیانا پاکراوان کوبانی وارە شیلان وارە ڤیانا پاکراوان وارێ تایهان وارێ سادق وارێ ئاکر لی خوندەڤان وارێ سادق وارێ قەندیل وارێ ئاکر لی خوندەڤان دیر مەهێ ئازاد بوو کوبان دیلان گەران نەمان ڤیان دیر مەهێ ئازاد بوو کوبان دیلان گەران نەمان ڤیان گەلێ مە یەک دەنگی بان کرد بژی مامۆستایا زمان گەلێ مە یەک دەنگی بان کرد بژی مامۆستایا زمان. چەپڵێکی زۆر قایم دەست خۆش بێ لۆزان گیان گۆرانیەکی زۆر جوان سەوتێکی زۆر خۆش بە هیوای سەرکەوتن بۆ هێزەکانی پێشمەرگە و ڕزگاربوونی کوبانی چیتر بە ئاوارەی نەیان بینین ئەو شارە جوانەمان دەست خۆش بێ ئامادەن بۆ پرسیارەکەی تر سێ کارتی ترتان هەیە بە هەمان شێوەی سێ کارتەکەی تر لە ماوەی 60 چرکە گاتان لە چرکەکان بێ پرسیارەکە ئەڵێم چەند جۆر هێزمان هەیە سێ جۆر پێنج جۆر یاخود دوو جۆر هێزی چۆن؟ چەند جۆر هێزمان هەیە لە مەدەنی پۆلی چوارا هەیە؟ سێ جۆر، پێنج جۆر، دوو جۆر هێز. بیرتان نەماوە؟ وەڵامەکان؟ سێ جۆر، پێنج جۆر یاخود دوو جۆر. سێ جۆر. سێ جۆر؟ دڵنیان؟ بەڵێ. لۆزان ئەڵێ نا دڵنیا نیم واتە وەری مەگرە چی بکەم؟ ڕۆژان گیان تۆش بەشداری کە؟ دوو جۆر. دوو جۆر؟ بەڵێ. تۆڵی چی؟ دوو جۆر. دوو جۆر. نازان جۆرەکانی چین؟ باشە وەڵامەکەتان وەرەگرم بەڵام جۆرەکانی خۆمەیڵێم وەڵامەکەتان ڕاستە دوو جۆر هێزی یاسایی و هێزی نایاسایی چەپڵێکیشان بۆ لێن دەستان خۆش بێ ئامادەن بۆ پرسیارەکەی تر پرسیارەکەی تر ئەڵێ دوورترین هەسارە لە خۆر کامەیە دوورترین هەسارە مەریخ مشتری پلۆتۆ وەریگرم ڕۆژان گیان تۆڵی پلۆتۆ پلۆتۆن وەریگرم تاو وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش زۆر زۆر باشە ئەم پرسیارە هۆنراوەیەکە باشە زانین ئەم هۆنراوەی هی کێیە پرسیارەکە ئەڵێ کوردستانم شیرینە زۆر دڵگیر و ڕەنگینە شاخی بڵند و جوانە پڕکانی و دارستانە هی کازم کۆیە یاخود هی گۆرانە یاخود هی قانعە گۆران دڵنیان؟ بەڵێ. کوردستانم شیرینە، زۆر دڵگیر و ڕەنگینە، شاخی بڵند و جوانە، پڕ کانی و دارستانە. قانع. کۆتا وەڵام وەرگرم؟ دڵنیان؟ کە ئەڵێم دڵنیان لۆزانتر دوو دڵە بێ. دوو هەڵبژاردنی یەکەمتان وتووە دڵنیان لی دڵنیانین لی کۆتا وەڵام بەنێ کۆتا وەڵام وەرەگرم قانع وەریگرم بەڵێ وەریەگرم بەڵام بەداخە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە گەڕێمەوە لای گروپی بی کوردستانم شیرینە زۆر دڵگیر و ڕەنگینە شاخی بڵند و جوانە پڕکانی و دارستانە هی کازم کۆیە یاخود هی گۆرانە یاخود هی قانعە ئاگاتان لە کات بێ ئێوە کاتتان کەمە کازم کۆیی وەریگرم بەڵێ وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش چاپلێکی زۆر خاوێن. هیچتان بیر نەمابوو ئەزانی ئەو خوێندوشتانە زۆر باشە سێ کارتەکەی گروپی ئەی تاو بوو و شش پرسیاری قۆناخ یەکەمتان تاو بوو بە سێ کارترە گەڕێمەوە لای گروپی بی ئامادەن بۆ پرسیارەکەی تر زۆر باشە پرسیارەکە ئەڵێ ترۆبۆسفیر ترۆبۆسفیر کام چینەیە لە بەرگە هەوا نزیکترین چینە لە زەویەوە یاخود دوورترین چینە لە زەویەوە یاخود لە چینی ناوەندە ترۆپۆسفیر کام چینەیە لە بەرگە هەوا نزیکترین چینە لە زەویەوە دوورترین چینە لە زەویەوە یاخود چینی ناوەندە ترۆپۆسفیر اختیاری سێیەم. لە چینی ناوەندە؟ نا دوورترینە. دوورترینە. دوورترین چینە لە زەویەوە؟ وەریگرم وەریگرم. بەڵام بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە گەڕێم و لای گروپی ئەی ترۆپۆسفیر کام چینیە لە بەرگە هەوا نزیکترین چینە لە زەویەوە یاخود دوورترین چینە لە زەویەوە یاخود چینی ناوەندە ترۆپۆسفیر ئاگاتان لە چرکەکان بێ نزیکتری چینە وەریەگرم وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چاپلێتی زۆر قایم دەستان خۆش بێ ئامادەن بە پرسیارەکەی تر پرسیارەکە ئەڵێ، پرسیارێکی هونەرییە. کام لەم هونەرمەندانە وێنەی کۆتری سپی کرد بە ڕەمزی ئاشتی؟ لیۆناردۆ داڤنشی یاخود پیکاسۆ یاخود سلڤادۆر دالی؟ سلڤادۆر دالی. هونەرمەندێکە وێنەی کۆتری سپی کردو بە ڕەمزی ئاشتی. لیۆناردۆ داڤنشی، پیکاسۆ، سلڤادۆر دالی. مامۆستا مەریوانە بێت تۆ بزانیت دڵنیانیت بیری لێ بکەرەوە کاتان ماوە لیۆناردۆ داڤنشی بیکاسۆ سلڤادۆر دالی سێمیان سلڤادۆر دالی وەریگرم وا بۆ ئەچم وا بۆ چیت هاوڕان لەگەڵیا قەلەقیت باشە من چاوەڕێتانەکەم وەریگرم سێمیان. با سێیەم بێت. هەر سلڤادۆر دالی وەرگرم؟ بەڵێ. کۆتا وەڵام وەرەگرم بەڵام بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە گەڕێم و لای گروپی A کام لەم هونەرمەندانە وێنەی کۆتری سپی کرد بە ڕەمزی ئاشتی لیۆناردۆ داڤنشی بیکاسۆ سلڤادۆر دالی هەڵبژاردنی بیکاسۆ. سێیەم ڕۆیشتووە بیکاسۆ. بیکاسۆ بەڵێ. وەریگرم بەڵێ. کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چاپڵێک مامۆستا ئەڵێ دەستان خۆش بێ ئەرە وەڵڵا دەستان خۆش بێ پێتان حەڵاڵ. زۆر باشە پرسیاری کۆتایی قۆناغی یەکەم باشە پرسیارەکە ئەڵێ ساڵی چەند شێخ سەعیدی پیران لە سێدارە دراوە ساڵی 1925 یاخود ساڵی 1927 یاخود ساڵی 1930 کەستان مامۆسای مێژوو نەبوو نابزانم 1925 1927 1930 پرسیارەکە خوێنەوە ساڵی چەند شێخ سەعیدی پیران لە سێدارە دراوە 1925 1927 1930 وابزانم لە مێژووە هەیە لە ئەدەبی کوردیا هەیە. بە کۆی دەنگ 27 چۆن بە کۆی دەنگ 27 کۆتا وەڵامیش بەڵێ چاوەڕێ کاتیش ناکەن زۆر باشە وەڵامەکە وەرەگرم بەڵام بەداخ وەڵامەکەتان هەڵە بوو پرسیارەکانتان داناوە بۆ گروپی ئێویسان پرسیارەکە ئەڵێ ساڵی چەند شێخ سەعیدی پیران لە سێدارە دراوە 1925 1927 1930 کاتتان 1930 دڵنیان بەڵێ کۆتا وەڵام وەرەگرم بەڵام بەداخە وەڵامەکەی گروپی ئەیش هەڵە بوو 1925 باشە زۆر باشە کۆتایی هەبوو پرسیارەکانی قۆناغی یەکەم شش پرسیاری گروپی A و شش پرسیاری گروپی B بەڵام بەر لەوەی بچمە لای ڕیکلام شنیارگیان گۆرانیەکی بەسەر شارە جوانەکەی سلێمانیا بۆ ئامادە کردوین فەرموو پێشکەشمانی کە و ئەگەڕێمەوە لاتان. نایەیتەوە سەرێ لە شار نادەیتەوە نایەیتەوە سەرێ لە شار نادەیتەوە بیری سلەیمانی ناکەی حەز بە پیاسە و گەڕانێکی دەم و ئێوارانی ناکەی دەم و ئێوارانی ناکەی ئەگەر ئەم جارە بێیتەوە ئەم شارانە ناسیتەوە سیمای بە جۆرێ گۆڕاوە و یادگاری هیچ تیا نەماوە سیمای بە جۆرێ گۆڕاوە و یادگاری هیچ تیا نەماوە وارەوە بۆ سلێمانی بۆ شاری ئاوین و جوانی حەیف چۆن بوو نەیارانی نەما خۆشیەکەی جارانی نەما خۆشیەکەی جارانی گەرچی جاران شارەکەی شێخ کوچە و کۆڵانی کەمتر بوو بەڵام گیانە سلەیمانی هەر جاری جاران خۆشتر بوو بەڵام یانە سلەیمانی هەر جاری جاران خۆشتر بوو نایەیتەوە سەرێ لە شار نادەیتەوە نایەیتەوە سەرێ لە شار نادەیتەوە بیری سلەیمانی ناکەی حەز بە پیاسە و گەڕانێکی دەم و ئێوارانی ناکەی دەم و ئێوارانی ناکەی. بەڵێ خۆشەویستانم بەردەوام لەگەڵتان بە قۆناغی دووەم لەگەڵم دوو گروپە خۆشەویستە ئامادەن بە قۆناغی دووەم بە هەمان شێوەی قۆناغی یەکەم دوانزە پرسیارە شش پرسیاری گروپی A و شش پرسیاری گروپی B باشە لە قۆناغی دووەمە لە گروپی B ەوە دەست پێ یەکەم بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکان ئەمەوێ بەسەرهاتێک یادەوەریەک هەبێ لەگەڵ خوێندکاران یاخود لەگەڵ مامۆستاکانی هاوڕێتان بەڵێ مامۆستا گیان بەڵێ من تاوان. تەلەبەی دوی ناوەندی بووم زۆر بزیەوە بووم سەرتای ڕۆژە مامۆستای تازەمان بۆ هات مامۆستای تازە و کاتە کە هاتە ژورەوانێ خۆی ناسان من مامۆستا فڵان کەسم تەبەن یەک پرسیارێکی لە خوێندکارەکان هەر هەمووی تۆ ناوت چی ناوی خۆیان ناوە تا هاتە سەر ناوی من تەبەن من خۆم ناوم تاهیر بوو هاتە سەر ناوی من ناو چێتم ناوم حەمەیە پاشان تەبەن دیار بوو یەکێ لە خوێندکارەکانیش هەر نهێنیشی من ترگانە بوو توی مامۆستا ناوی حەمە نییە ئەو ناوی تایرە هاتۆ لام وتی تۆ ناو تایرە بۆ توتە ناو محەممەد مامۆستا من لە خۆشەویستە دایکم پێم بڵێ حەمە گیان وەڵای تر باش کۆتایی پێنام دەست خۆش بێ مامۆستاگیان ئێوە شتێکتان هەبێ من بەسەراتێکی پۆلی چواری سەتایی میش بە هەمان شێوە هەتا مەرحلێژ لە هەنێک کاتە هەر بزەیم پێوە دیارە بەس لە پۆلی چواری سەتایی بووم لە دەرسی زانستا بوو ئەو کاتی بڵێن لە لادێ بوون وەک ئێستا نەبوو زروو بەو شێوەی خۆش بێ وەسعی خەڵک باش بمانە خەڵکی لادێژ ئەو کاتی زیاتریش گوێ بێ شتە نایە ئەو پێڵانی کە لە پێکرا زۆربەی پێڵاوی لاسیک و ئەمانە کە زۆنەوە بڵێ پێڵاوی دەرەوە جیابێ لەگەڵی ماڵەوەمانە و پێڵاوی تورکی هەبوو لاستیک بوو ئەجا وەرزەکە وەرزی بەهار بوو پێڵاوەکە زوو ئارەقی کردەوە کە ئارەقی کردەوەی تر بە ئیسراحەت ئەو پێڵاوە هەڵەژاردرایەوە منیش بە ڕیز بابە ساڵیستانین بۆ سەر تەختەکە پرسیارشتی لێکنەمانە منیش پێشەوەی هەڵمستێنێ لە تقریبان سێ چوار تەختە دواتر بووم سرە گەشتە من منیش پێڵاوەکەم هەڵگێڕایەوە هەڵم ژێڕایەمانە کە هەڵی ژێرتەوە زۆر ناوەکەی ڕەش و بریقەی هەیە چۆ ئارەقی تیامانە هەڵم ژێڕا کە هەڵم ژێڕەوە وەک بەلەمی لێدی ئاو لوتەکەی بەرزەبێتەوە هاتمە سەر تەختەکە مامۆستا چاوی لێنەوە مامۆستا نازەی ناوبوو سڵاو ڕێزمێ بۆی ئەو کاتەی لە گوندی باڵە بووین کاڵم ژێڕا تەلەبەکان بینیان تەلەبەکان زۆر پێیەکەنین زیاد لە حەد پێیەکەنین ئیتر مامۆستا نیەزانی بەچی پێیەکەنین ئیتر تەلەبەکان قسەشیان ناکرد لەبەر مامۆستا ئیتر من لەسەر تەختەکە و مشتمە نووسیمانە ئیتر مامۆستا تووڕە بوو وتی بزان بە چی پێکەین بۆ من نازانم وتیان مامۆستا سەیری پێڵاوەکانی مەریوان کە بزان چی لێ کردووە ئیتر کە سەیری کرد بە عام هەموو مامۆستاکە لە تەلەبەکان زیاتر پێکەنی زۆر زۆر پێکەنی زۆر شتێکی دیمەنێکی زۆر سەیر بۆ شێوەی پێڵاوی نەبینیوە بۆ شێوەیە ئەوش ئەو دیمەنەی بینی تر ئەوە یادگاری بوو کە هەموو کاتێک زۆربەی تەلەبەکان ئەشیگەڕنەوە و کە خۆشم زۆر هەمیشە لە خەیاڵمە دەست خۆش بێ دەست خۆش بێ مامۆستا شیلان. من تەنها تێبینیەکم هەیە بۆ دایکان و باوکان و مامۆستایان و کۆمەڵگە بە گشتی حەزەکەم بڵێم با جیلێکی تەندروست پێ بگەێنین چونکە بە هەمومانەوە پێویستە جیلێکی تەندروست و باشمان هەبێت چۆن چۆنی دەستەکەوێت وەکو ماسلۆ ئەڵێت ئەگەر بێت و ژیان بکەین بە پێنج بەشەوە هەرەمێکی لێ دروست بکەین سەرەتا یەکەم هەنگاوی پێکێت لە خەو و خواردن پێداویستیەکانی ژیان کۆتایی هەنگاو ئەوەیە کە مرۆڤەکە خۆی تیا بدۆزێتەوە کە پێنجەم هەنگاوەکات بەڵام قۆناخی دووەم و سێیەم و چوارەم کە سێ هەنگاوی سەرەکیە لە ژیانا باری دەروونی مرۆڤەکانە، چۆنێتی گونجاندن لەگەڵ کۆمەڵگە و لەگەڵ دەوروبەرە، لەبەرئەوە با هەموومانەوە هەوڵ بدەین جیلێکی تەندروست و باش بۆ ناو کۆمەڵگە پێ بگەیەنین. دەستەکانت خۆش بێ زۆر سپاستان ئەکەم. گروپی بی ئامادەن بۆ پرسیارەکان؟ زۆر باشە سێ کارتان هەیە پرسیاری یەکەمتان لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە لە ماوەی 20 چرکە پرسیارەکە ئەڵێ ئەو بەشەیە پرسیار پێناسەیەکە ئەڵێ ئەو بەشەیە بە پەردە دەورە دراوە و ترشی DNA و سایتۆپلازمی تێدایە مامۆستا شیلان سێری من بکە پرسیارەکە ئەڵێ ئەو بەشەیە بە پەردە دەورە دراوە و ترشی DNA و سایتۆپلازمی تێدایە 20 چرکەی ئاگاتان لە کات بێ گروپی بەرامبەر ئاگاتان لێبێ ئێوەش پێیان نەڵێنەوە پێیان لێبێ ئەو بەشەیە بە پەردە دەورە دراوە و ترشی DNA و سایتۆپلازمی تێدایە پرس پێناسەیەکە چییە؟ کات تەواو بوو کات تەواو بوو باوەڕش ناکەم بزانم بیرتان مابێت لە زیندەزانیایە خانەیە باشە ئێوەتان زانی زۆر باشە پرسیارەکە بخوێنەوە جارێکتر ئەو بەشەیە بە پەردە دەورە دراوە ترشی DNA و سایتۆپلازمی تێدایە خانەیە بۆی هەر بیرتان کەوێتەوە پرسیاری دووەم ئەم پرسیارش لە ماوەی 20 چرکە باشە ئاگاتان لە چرکەکان بێت پرسیارەکاڵێ ئایا پێوانەی دوو گۆشەی تەواوکەر چەندە دوو گۆشەی تەواوکەر بەڵێ لە بیرکاریە خوێندوتانە بیرتان نابێ دوو گۆشەی تەواوکەر من کۆتا وەڵام وەرەگرم گۆشەی وەستاو دوو گۆشەی تەواوکەر 180 کۆی دەنگ 180. کاتان تەواو بوو وشتوشتانە 180 بەڵام بەداخەوە هەڵەیە ئێوازانن 360 360 نییە نەوە پلەیە دوو گۆشەی تەواوکەر نەوە پلەیە مامۆستا پرسیارەکانی قۆناغی دووەم بێت تۆزە خێرا بن لە وەڵامە باشە چونکە زۆر پەیوەست نین بەکاتەوە ئەم پرسیارش لە ماوەی 20 چرکە باشە 20 چرکە پرسیارەکە ئەڵێ کام پیتی ئینگلیزی زۆرترین بەکارهێنانی هەیە لە وشەدا کام پیتێ زۆرترین بەکارهێنانی هەیە لە وشەدا ئی وەریگرم کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش زۆر باشە سێکارتی گروپی بی تەوا بوو ئەچمە لای سێکارتی گروپی ئەی گروپی ئەی بتان بینم بە هەمان شوی قۆناغی یەکەم باشە ئەم پرسیارە لە ماوەی دەچرکە باش دەچرکە کۆتا وەڵام وەرگرم پرسیارەکەڵێ چی دوانە ئۆکسیدی کاربۆن هەڵدەمژێت و ئۆکسجین ئەداتەوە دوانۆکسیدی کاربۆن هەڵەمژێ ئۆکسجین ئەیا بە ئێمە. ڕۆک. ژینگەمان بۆ پاک بۆ پاکەکاتەوە نزیک بوویتەوە ڕۆک. ئەخر چ ڕۆکێک تاو درەخت وەریگرم کەواتە وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش هەبڵێکی زۆر خەرم زۆر باشە ئافەرم ئامادەم بە پرسیاری دوم ئەمیش دەچرکێ باشە پرسیارەکە ئەڵێ چەند جۆر دۆخی مادەمان هەیە؟ سێ چی و چی؟ سێ شلی ڕەقی ڕەقی گازی وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش زۆر باشە مامۆستا گیانە بێوە خێرا بن زۆر باشە ئامادەن بۆ پرسیاری سێم ئەمیش 20 چرکەیە پرسیارەکە تقریبا جوگرافیە ئەڵێ پردی خاسە لە کام شاری کوردستانە پردی خاسە لە کام شاری کوردستانە 20 چرکە ئاگاتان لە کات بێ پردی خاسە موسڵ موسڵ دڵنیان کاتان ماوە دوانزە چرکە دڵنیانیش دڵنیاش نیم دڵنیان کۆتا وەڵام وەرەگرم موسڵ موسڵ وەریگرم ئەی چی خێرە ئاگاو لە کات بێ سێ چرکە کاتان تەواو بوو وتوتانە موسڵ بەڵام بەداخەوە مامۆستا گیانی وازانن کەرکک کەرکک تاوە مامۆساکانتان فێریان کردن باشە لە کەرککە مامۆساکەتان حەزی لە چەپڵەیە بەڵام من پرسیارات بۆ خۆشی بوو ئەوە نیە خاڵە بۆ هەژمار کرێ زۆر باشە پرس ئەچمە لای پرسیاری گروپی بی و پرسیارەکە بیرکاریە لە ماوەی سی چرکە کۆتا وەڵام وەرەگرم پرسیارەکە ئەڵێ بچووکترین چەند جارەی هاوبەش بۆ هەردوو ژمارەی شەش و پێنج و دە چەندە بچووکترین چەند جارەی هاوبەش سێری گروپی ئەی مەکەن مامۆستا بچووکترین چەند جاری هاوبەش بۆ هەردوو ژمارەی شەش و پێنج و دە چەندە کەستان مامۆستای بیرکاری نین باشە سێ یارمەتیتان ئێم سێ ژمارەتان پێڵم 20 سی چل کامیانە 20 سی چل بچووکترین چەند جارەی هاوبەش 20 سی چل کات تەواو بوو کاراسانیشم بۆ کردن 20 بیستان تۆ بەڵام بەداخ وەڵامەکەشتان هەڵە بوو سیە ئامادەن بە پرسیارەکەی تر پرسیارەکەی تر لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم باش پرسیارەکە هونەریە ئەڵێ ئایا بە تێکەڵکردنی ڕەنگی سوور و زەرد چ ڕەنگێکمان دەست دەکەوێت؟ سوور و زەرد تێکەڵ کەی چ ڕەنگێک؟ سوور و زەرد. زەرد. بەڵێ لە ماوەی دە چرکە ئاگاتان لە کات بێت. سوور و زەرد بیەنە بەر چاوی خۆ تێکەڵێکی چ ڕەنگێ دەرەچێ؟ سوور و زەرد. مامۆستا گیان ئەڵێ چی؟ پرتەقاڵی. تا وەریگرم؟ بەڵێ. کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش ئەڵێ زۆر خاوی. زۆر باشە. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ پرسیارێکی کیمیاییە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. پرسیارەکە ئەڵێ هێمای زانستی توخمی مس چییە؟ هێمای زانستی توخمی مس سی و ئێواڵێن چی؟ وەریگرم؟ کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ گروپی ئەی یەمە لای ئێوە بە سێ کارتی تر بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکە ڕۆژان گیان تۆ چالاکی هیچ نەکردو چالاکیەکە هەیە پێشکەشمانەکەی نوکتە فەرموو. ئەڵێ ڕۆژێکیان ئەحوەل بە باوکی ئەڵێ باوە تۆ لە کوێ لە دایک بووی ئەڵێ هەولێر ئەڵێ ئەی من ئەڵێ لە سلێمانی ئەڵێ ئەی لێ سوتفەیە ئەی چۆن یەکمان ناسی چەپڵەیەک زۆر باشە ئامادەم بۆ پرسیارەکان ئەم پرسیارە لە ماوەی سی چرکە کۆتا وەڵام وەرەگرم باش سی چرکە ناوی سێ دەشتی کوردستانمان پێ بڵێ تەنها سێدانە. سێ دەشتی کوردستانمان پێ بڵێ. دەشتی حەمرین، دەشتی شارەزوور. ئێ دەشتی حەمرین و شارەزوورتان وتووە. دوانتان ڕاست وتووە. تەواو وەریگرم وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش. دەست خۆش بێت. لۆزانگیان دەشتی شارەزوور، هەولێر، بتوێن، سندی، حەمرین. باشە ئێوە سیانەکەتان زانی ئەم پرسیارە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرگم باش 20 چرکە پرسیارەکە ئەڵێ چی بڕی مادێ لە تەنێکدا چی بڕی مادێ لە تەنێکدا بارستایی وەریگرم بەڵێ وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش هەر پرسیارێکە زانن مامۆساڵە دەستان خۆش سپاسێکەی لە بیرکاریا چۆنن کۆتا پرسیارە بە هیوایەوەی وەڵامێکی ڕاستم بەنێم ئەم پرسیارش باشە ئەم پرسیارش لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم پرسیارەکە ئەڵێ ڕێگی دووجای 144 چەندە؟ دوانزە تاوەرەگرم قەلق نین نەخێر وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش چەپڵێکی زۆر قایم زۆر زۆر باشە مامۆستا گیان دەست خۆشیەکی تایبەتیم بۆ ئێوە هەیە کە تەلەبەکانتان بەو شێوەیە وان زۆر زیرەکەن دەستان خۆش بێ گروپی ئەی زۆر باش بوون. ئێمەش لە ئەوانەوە فێر بووین. تەبعەن چیان پێ ئەڵێن بە مامۆستاکانتان؟ زۆر سوپاسیان ئەکەین زۆر سوپاسی هەوڵ و ماندووبوونەکەیان ئەکەین هیوادارم دوای ئێمە چەند نەوەیەک تریش پێ بگەیەنن. دەست خۆش بێ. کۆتای هاو بە پرسیارەکانی قۆناغی دووەم چاوەڕێی کۆنترۆڵین کۆتا ئەنجامان باتێ بزانین کام گروپ براوەی پرۆگرامن لۆزان گیان ئەڵێی چی تۆ وتی حەزەکەی حەز دەکەم خۆمان بیبینەوە دڵنیاشی کە خۆتان بردوتان تۆ ئێستا بەڵێ بەو هیوایی گرنگ بەشداری کردنە بەڵام بەڵێ هەرە بێ لایەک بیباتەوە زۆر باشە گروپی بی بەر لەوەی کۆتا ئەنجامم مامۆستا گیان تۆ دیارەکە تێناێکی بچووکمان هانا بوو بۆ بەرنامەی بیرتە هیوادارین بە دڵتان بێت دەستە خۆش بە مامۆستا گیان دەستەکانت خۆش بێ بەشداریکردنی خۆتان هەموو شتێکە خۆتان گوڵن دەستان خۆش بێ زۆر سپاس زۆر سپاستانەکەم گوڵێکی زۆر جوانە دەست خۆش دیاری قوتابخانەی گەڵا ڕێزان بۆ پرۆگرامی بیرتە 23 یانزەی 2014 دەستان خۆش بێ چاوەڕێی کۆتا ئەنجامەکەم لە کۆنتترۆل پێم بڵێن گروپی A لە هەردوو قۆناغەکەیە بە کۆی هەردوو قۆناغەکە سیانزە خاڵتان هەیە گروپی بی ئەڵێن چی حوتیان هەشت بەداخەوە لەو کەمتریش بوو شەش خاڵتان هەیە کەواتە چەپڵێکی زۆر قایم بۆ گروپی ئەی دەستخۆشتان لەکەم هەریەکەتان بوون بە خاوەنی کارتێکی چاڤیلان بۆ ماوەیەکی دیاریکراوە توانن یاریەکانی بێ بەرامبەر بەکاربێنن دەستان خۆش بێ چی مامۆستا گیان؟ نا ئەتان بەس بێ بێ ئێمە ناچن. بێ ئەوان ناچن یعنی ڕێکەوتون. مامۆستا تەیارە بێ قسەکەی خۆت بەریتە سەر. من نایەمە ترسم. بۆ ئەوە نا مامۆستا ڕێکەوتنێکتان کردو پێش پرۆگرامەکە؟ ڕێکەوتنێکمان بەڵێ. کردووە. چاوەکان پێم وتون دەعوەتێکتان بۆ کەم دەعوەتی زانیشتان بۆ کەم. چی؟ وەڵای بەتەما نیشتی گەورە بێت. دەعوەتی دەرەجە. بەخوا من بۆ مایک مامۆستا گیان. دەعوەتی سەر و پێ. وەڵای دەعوەتی سەر و پێ بەداخەوە داوای لێبوردن ئەکەم و عەزەتێکی زۆری ئەوێ ئەبێ ئەو قاورمەکە بێت. نا با خواردن نەبێ با دەرەجە. دەرەجەکە لە هەمووی مهمترە مامۆستا ئەویان نەوێت. مهم ئەوەیە ئێوە سەرکەوتوو بوون سەرکەوتنی خوێندگارکەمانە هیوای سەرکەوتنتان بۆ خوازم هیوادارم تەمەنتان درێژێ بۆ ئێمە و بۆ ئایندەمان ئینشاڵڵا خۆشی ئێوەش هەری ئێمەیە من پیرۆزبایتان لێ ئەکەم زۆرشم پێ خۆش خۆشە. بێ. دەستان خۆش بێت دەستخۆشی بۆ هەردوو گروپ دەستخۆشی بۆ دیاریە جوانەکەتان دەستخۆشی بۆ قوتابخانەی گەڵاڕێزانی بنەڕەتی منیش هیچم نەماوە هەر ئەوەنا هیوادارم توانی بێتم لەگەڵ هاوکارانم پرۆگرامێکی وامان پێشکەش کردبێ کە جێی ڕەزامەندی هەموو لایەکتان بووبێ تا پرۆگرامێکی تری بیرتە و کۆمەڵێ زانیاری دیکە لەگەڵ دوو گروپی زۆر خۆشەویستی دیکە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.